أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. وكو بيشاكيك بو كتابي تسريفي مع مصطفى علي شنوي. مصطفى علي أويك واضح رونا خلقي شنوبوا إتر وادر دكويت لبر هنديك روداوي نخوازريو تشريفيان لا أو بشيك أمرو بيدلان رشالاتي كردستان لسر نقشي جوري كردستان دربدريان بسر هاتو هاتونا باشوری کردستان. بله، جا دسر جیانی ما مستاز زوش لبردستانیه وی کوامن بیستومه لسر چاوه یک دو خوندومه تو دلان لسال 1140 کوچی منگی که 1440 برحمتی اخوات شو و گویا کمالک کتیبی کشی لدوا بجی ماون لوانا یکیم بناوی رساله یک طلاق الاکراد شتيكي وا مشهورة. قوية كومالا كتابي كاش هرهن بلان بداخوا چشه كبا قشت صورتي كي قشتي بوزاناني كرد زبان هيا اويا لبر اوا كا سلطيه كي سياسي نبوا لا درياجاي بدرياجاي ميجوي كرد كزني تواني وا پارێزگاری بکە لە تراسی زانایانی کورد. ئەو میراتە گەورەی کە زانایان بەجیان هێشتووە بۆ ئێمە بەداخێکی گەورە و گرانەوە زۆر زۆری فەوتاوە. بەشێکی بەملەولادا ڕۆشتووە، بەشێکی فرۆشراوە، بەشێکی لەبەین چووە. جا لەبەر ئەو لەسەر ئەو ئەساسەیە کە ئێمە ئاگاداری هەتا ژیانی هەندێک لە زانایانی هەر نین، هەتا نەک ئەوە کە ئاگاداری ژیانیان بین، هەتا ئاگاداری ژیانیان بین، هیچ ئاگاداری کتێبەکانی شانین چیان نووسیوە، چۆنیان نووسیوە، چیان لێ هاتووە. ئێستا پیاکو کوما مسەمەلا عەبدوڵڵای بێتووشی بە ڕەحمەتی خوا بێ عەلامەی بێتووشی لەسەرەوەی حەفتان کتێبی زیات لەسەرەوەی حەفتان کتێب نووسراوەی هەیە. بەڵام هەتا من بیستوومە وەکو بیستن بە زبان، نەک ئەوە کە بە سوورەتێکی محەقە، هەتا لەسەر دەشتە لای بنەماڵەیەک هەندێک لە کتێبەکانی مامۆسا بێتووشی بوون، بەڵام بەداخەوە فرۆشتوویانە. هەتا مەسەلەن لەوانە ئێستا کتێبێکی هەیە مامۆسا بێتووشی وەکو نوسخەی خەتی من هەمە، ئەڵتە بە سوورەتی پی دی ئەف هەمی ناخۆ، نوسخەی خەتیەکەم نییە. سەرف العینایە کتێبەکە فەوق العادە تایبەتیە، تێ بەداخەوە کتێبە مەسەلەن نەچاپ کراوە، نەکاری لەسەر کراوە. ئێ بەهەرحاڵ، المهم بە قەولی عەرەب دەڵێن تەسریفی مەلا عەلی کتێبێکە لە مەنهەجی فەقیانی کوردەواریدا جێگەی بۆ توانێت. ئەوەندەی کەوا من ئاگام لێلانی کەمەکەی لە کوردستانی ئێران و عێراقدا خوێندراوە، خەبەرم لەو بەشەی کە نییە کە کوردستانی تورکی پێڵان یا باکووری کوردستان ئالێش خوێندراوە یان نە، نازانم ئەولایان. بەڵام بۆ ئەم دوو بەشە لە کوردستان ئەوم ئاگای لێیە بە جددیەتی تەواو ئەو کتێبە خوێندراوە. و ئەم کتێبە کتێبێکە زۆر زۆر تایبەتی لەگەڵ ئەوەیە پوختەیەکە لە قەواعیدی سەرفی زۆر مامۆستا زەحمەتی باشی کێشاو و دیارە. مامۆستا چەندە زانا بۆ هەزار ڕەحمەتی لێبێ و زۆر وازیحە کە بەڕاستی مامۆستا لە ئاستێکی بەرزی زانیندا بووە، چونکە ئەو کتێبە کتێبێکی بەڵە بە حەجم کتێبێکی چکۆلەیە. ئێستا تەسریفی مەلا عەلی بە حاشیەکانی قەزەڵی و قەرەداغی تۆزە زۆرە، ئین ئەخۆ هەر خودی بیکەیتە کتێبێک هەر زۆر زۆر کەمە. بەڵام هەر بەو کەمیەیدا کە دیارە ئەم مندە بە پوختی نووسیوێتی هەمووی قەواعیدا زۆر، یعنی لە کتێبەکانی ڕابردوودا ئێمە ئەو شێوازەی کە مامۆسا مەلاعەلی دەستی پێکردووە کەمتر دیومانە، مەگەر لە کتێبەکەی زەنجانیدا بە ڕەحمەتی خوا بێ، ئەو شێوازە جوان و پوختەمان دی بێ. ئینە ئاو پوختەی مامۆسا مەلاعەلی زۆر زۆر کەمی وێنەیە. پێ باشە، ئەم کتێبە لە ئەسڵات وابزانم لە ئەسڵدا تەکمیل و زەنجانیە یا ئەتەکمیلەیە، بەدلیل ئەوەی مامۆسا مەلاعەلی تەسریفی زەنجانی زۆر پێ کتێبێکی باش بووە، وەکو لە مقەدیمەکەی شاعی فەرمێ
بەڵام دەڵێ نا بەز نییە ئەوەندە دەبێت کۆمەڵەکاری لەسەر بکرێ، زەواید و فەواید و فەرائیدی پێ زەمیمە بکرێت، ئەوانەشی لەگەڵا بگونجێندرێ بۆەوەی تەسریفی زەنجانی ئەمجا تام و چێژ و بۆن و لەزەتی خۆی بدا. ئەمە کاری ئیمامی مامە سەمەل عەلی شنۆی بە ڕەحمەتی خوابێ ئەوە بۆ ئەم کتێبە وەکو نووسراوی خەتی نووسراوی خەتی هەر هەن ئێستش لە هەندێک شوێن هەرماون بۆ ئەوڵینکەڵەتیش کە چاپ بووە لە مێژووی کوردەواریدا لە چاپخانەی کوردستان مەتبەعی کوردستان لە قاهیرە، ساڵەکەیم لەبیر نەماوە، فەرزوڵڵای زەکی ئەلکوردی کە زانایەکی کورد بووە لە میسر بووە، ئەو بردوێتی و چاپی کردووە و دیارە ئەو کتێبە لە وڵاتی میسریشە جێگەی خۆی کردووەتەوە لە واقعات. ئەوە کتێبەکە. پاشان شەرح و حاشێش زۆر لەسەر ئەم کتێبە نووسراون، ئەما ئەویش هەر ئەم کێشەی هەیە شەرح و حاشیەکان بەهۆی ئەو شپرزیەکە لە باری سیاسیەوە لەسەر کۆمەڵگای کوردی هەیە، وەکو ئەرزم کردن ئەو شپرزیە لە واقعدا بەنەوعێک لە نەوەکان ڕووی کردووەتە ناو زانانی کوردیشەوە. وەختێک شوێنێک نەبێ پارێزگاری لەو نووسراوانە بکا کە زانانی کورد نووسیویانە، وەڵا قەتعەن ئەو شتانە لەبەین دەچن و دەفەوتن. ئێستا کە عەرەب غێری عەرەب کە ئەو میراتە گەوریان بۆ ماوەتەوە هەر ئەوە بووە، مەسەڵەن فارس بە درێژای مێژووی خۆیان سوڵتەیەکی سیاسییان بووە، عەرەب هەروە بوویانە، تورک هەروە بوویانە، بۆیە دەبینی کتێبخانە دەستنووسەکانیان دەبینی زۆر زۆر دەوڵەمەندن، شتی زۆر تایبەتی کە زانایانی خۆیان نووسیویانە، ئەسڵ خۆشیان هەتا لە زاناکانیش نەهاتەوە. بەڵام ئەو میرە ئەو کاری ئەو زانانان بە میراتی ملەتەکەی خۆیان زانیوە، بۆیە پارێزگەری لێکرێەوە هەڵیان گرتووە. بەڵام ئێمە پچڕ پچڕ بووە بم لە ولادا کەوتو، حەتا ڕێەکەوێت جاری وایە شاهد کەسێک خۆی دەکردبێتە ساحەب و بەلای خۆشە هەتا مەسەلەن ناسانبێتی بەم لە ولاد. جا دیارە زۆری لەسەر کارکراوە، مەسەڵ قەتف و نەزیفێکە بوو لەلای ئێمە چاپ دەکرا، و پاشان شەرحی مەلاپیرۆت هەیە، ئەویش زاهیرەن چاپ بووە. بەڵام نازانم من وەکو خودا نەخواستە نەوعێک کەم کردنەوەی ئەرزشی ئەو شەرحانە نایڵم، بەڵام ئەو شەرحانە لە ئاستی تەسریفی مامە سەمەل عەلی دانین. کتێبی باش هەن، ئەمما ئەم کتێبی مامە سەمەل عەلی ئەگەر شەرح بکرێت دەبێ زۆر زۆر گەورەتر لەو چەند شەرحانەی کەوا من دیومن دەبێ شەرح بکرێت. من وا ئەزانم ئەو شێوازە شەرحە کەم و کورتەیە بۆ ئەم کتێبەیە، واقعان هیچ کتێبەکەی پێ نازاندرێ، کتێبەکەشی پێگەورە ناکرێتەوە وە کاری گەورەش نەکراوە. ئەمما حاشیەکانی مامەسای قزڵزی بە ڕەحمەت بێ و مامەسا شێخ عومەری قەرەداغی بە ڕەحمەتی خوابن، واقعان ئەوان فەرقیان هەیە لەگەڵ ئەو شروح و حواشیانێکە. حاشیە چکەش هەیە، گۆیە حاشیەکی چاکە ئیعلامەی چۆریە، چۆری ناوەکەنەبی چۆتەوە مەلا ئەوبکری مستەنیفنە، چۆریەکی کە هەیە هەر خەڵکی چۆر بووە ئەو پیاوەیە لە تورجان لە خزمە مامە سەمەل عەلی قزڵجیدا ئیجازەی مەلایەتی گرتووە. حاشیە هەیە لەسەر شەرح عەقایدی نەسەفی، حاشیە هەیە لەسەر تەسریفی مەلا عەلی، لەسەر چەند کتێبی کەشەیەتی، ئەوی زانایەکی گەورە بووە. ئەویش گۆیە حاشیەیەکی هەیە من بە خزمەتی نەگەیشتم، بەڵام دەڵێن شتێکی باش و پوخت و نەخت و تایبەتیە. حاشیە مامسا مەلا عەلی قزڵجی بە ڕەحمەتی خوا، مامسا مەلا عەلی زۆر پڕ بووە لە عیلمدا. مامسا مەلا عەلی حاشیەکەی کە لەسەر تەسریفی مەلا عەلی کردووە لە بەناوێک ئەگەر بی ئەدەبی نەبێ وەکو لوغزیان لە ئەلغازن تازە، یعنی وای لێ هاتووە، و تەرەف دەبێ پڕ بێ لە باری سەرف و نەحودا، جا دەتوانێ بزانێ ئەوە مامسا مەلا عەلی لێدا دەڵێ چی، چونکە بەشێکی زۆری بە تەئەممەل و تەدەبڕ و بەوانەیە ئاخری کۆتاییەکەی کە دەبێ وەچی تەدەبڕ و تەئەممولەکەی واقعان بزاندرێ. ئەوە حاشیەکی مامسا شێخ عومەری قەرەداغی، ئەویش حاشیەکی واقعان زۆر ڕێکوپێکە، زۆر تایبەتیە لە واقعدا، شتێکی زۆر زۆر تایبەتی نەودوو حاشیە. جا ئەوەی کە زۆر مەشهورە و کە زۆر
لەناو و مەحافیل علمیدا و لەناو و مامۆستایان و فەقەیانی ئێمەدا ناوی هەیە و باسی لێ دەکرێ و قسە و حیسابی لەسرە. حاشیەی مامۆستا مەلا عەلی قزڵجی و مامۆستا شەعبانی قەرەداغی کە ئەو دوانە زۆر تایبەت. ئەڵتە مامۆستا مەلا عەلی قزڵجی لە زەماندا زەمانی پێشتر بووە تاوەکو مامۆستا شەعبانی قەرەداغی ئەو کە دواتر بووە. مامۆستا شەعبانی قەرەداغی لە کاتی دانانی حاشیەکەی لەسەر تەسریفی مەلا عەلی دیارە وەکو بخۆشیە فەرمێ ئیستیفادە و کەڵکی وەرگرتووە لە حاشیەکەی مامۆستا مەلا عەلی قزڵجی. جا من وەکو خۆم وەکو مامۆستایەکی ئاینی کە زۆر عەلاقەم بە عولوومی عەرەبیە بەتایبەت من لە هەموو دەرسەکانی کە کتێبەکانی کەشا کتوومە هەر کەسێک خۆی بە فەقیه دەزانێ، خۆی بە موجتەهید دەزانێ، نەخی خۆی بە موفەسسیر دەزانێ، خۆی بە محەدیس دەزانێ، عولوومی عەرەبی نەزانێ، نە فەقاهەتەکەی فەقاهەتە، نە موفەسسیرەکەی موفەسسیر بوونەکەی بەکاردێ، نە محەدیس بوونەکەی بەکاردێ، هێشتێکی بەکار نایە. وەش دەلائل زۆرن لەسەرەوە، چونکە ئەو زانایانە کە بەو دەرەجەی گەورەی گەیشتن لە فەقاهەت و لە عیلمی حەدیس و ئەوانەدا بڕۆ تەماشاکە ئەکسەرە نووسراوی نەحویان هەیە یا سەرفیان هەیە ئەکسەرە. مەسەڵەن پیاوی شوکو نەوەوی تەعلیق و حاشیەی لەسەر کتێبەکانی ئیبن مالیک نووسیوە. مامۆستایەکی وەکو شاتبی بە ڕەحمەتی خوا بێ کە خاوەنی موافقاتە لە ئوسولی شەریعەتدا لە عیلمی ئوسولدا و خاوەنی بڵین ئەلیعتسامە لە بدعەت ناسیدا و هەندێک کتێبێکی زۆر باشیشی هەن خاوەنی شەرحێکی دەجڵدیە لە سایفی ئیبن مالیک. چاو لێ هەر زانای تۆ دەڵێ ئیبن تەیمیە لەو سەرەوە دێتەوە لەباری عولوومی عەرەبیدا، ابن قەیمی جەوزی باسەم لەو سەرەوە دێتەوانێ. ینی تۆ کامە دەڵێ لەو زانایانە کە زانای گەورە بوون؟ من بۆم باسکە یەکێکیان و کە ئەسڵەن سەڕشتەی نەبوو بێ لە عولوومی عەرەبیدا. جا بۆیە زۆر زۆر زەروری ئێمە ئیحتیمال پێ بدەین. و ئەمجا ئەمە ئەم دەرسە موقەدیمەیە، دەرز ناخوێنین فەقەت موقەدیمەیە. و ئەمجا من ئەو مەنهەجە دەرسیەی کە لە قەدیمدا بووە ئەو تەفزیل دەدەم و تەرجیحی دەدەم بەسەر هەموو ئەو مەنهەجە دەرسیانەدا کە ئەمڕۆهان. ناڵم مەنهەجێکی بێعەیبە و بێ ئیرادە، واقعاً عەیب و ئیرادی پێوە هەیە، بەڵام مەنهەجێکە نابێ بە کولی تەرک بکرێ. عەیب و ئیرادەکانی بگیرێ، زەعف و خاڵە لاوازەکانی بگیرێ، لاببردرێن، تەقویەت بکرێ، بەڵام هەر بەو مەنهەجە بڕۆین بەڕێدا، چونکە بەو مەنهەجە نەڕۆین بێگومان لێمان تێگەچێ. مەسەلەن دیقەتکە ئێستا بۆ نمونە من وەکو واقعێک دێڵم، نەک خوا نەخواستە بێڕێزی و حەملەکردن و سوکاتیکردن، چونکە خوا ئاگادارە لە فکر و بیری مندا سوکاتی بە کەس نییە. مەسەڵەن مەدرەسەی سەلەفیەت، ئەو نەوع خوێندنی ئەوە خوێندنێکی سەقەتە و قەتعەن هەر ئەو شتەی لێ پەیدا دەبێت کە ئێستێ هەیە، ئەوەیە دەبینی علمێکی وشک، علمێک کە واقعەن تاموچێژی نییە. بۆ چونکە ئەو شتانەی کە دەبێت زۆر زۆر وەکو بڵین سەبەبێک وان لە واقعدا و کۆمەگێک ئەکەن بە فەهمی دروست و حیسابی لە کتاب و لە سونەت، ئەوان کۆڵی پێوەڵناگرن. زانای سەلەفی مانەی ئەم هەم نووسراوی هەیە وەختێک شەرحی حاڵی خۆی لە پەراویزەکان نووسیوە دەڵە قەتنە دەکەندو لە نەحود ئەخەو بوو بەشت براوە. زانامان هەیە لە زانای سەلەفی وەختێک دەبینی شەرحاڵەکەی لەم لاولا تەماشەکەی ئەلئاجرومیەکی خوێندوە فەقەت، ئەو مەتنێکی ئێمە لە فەقێتیدا هەر بە فەقی ناڵین، چونکە دەڵێنەوە مەتنێکە زۆر زۆر مەتنێکی دواکەوتووە. بەڕاستی با ئەو ئیبن ئاجرووم پیاوێکی زانا بوو بێ و زۆر گەورەش ببێ، بەڕاستی ئمە هەروە بووە زۆر جوێمان نەداوەتێ. ئەمە واقعیەتێکە، دەی ناکرێ ئەبەو شێوازەیە ئەتۆ فەقێک دێنی. مەسەلەن لە ئێرانی ئێمەدا مەسەلەن مەبادل عەرەبی، بەڵام مەبادل عەرەبی وەکو مقەدیمەیەک بێی پێی بڵێ بۆی شارەزا ببێ ئەوە شتێکی باشە لە واقعدا، خراپ نییە. بەڵام تۆ بینی بە مەبادل عەرەبی یا بە جامیع دروس العەرەبیە کەسێ بکەی بە مەلاو بیکەیتە معمەم و مجبە بکەیت و معمەبی بکەیت و بیکەیتە میمەرە، واقعاً خیانەتە بەخۆ و بە ڕسولی خۆ بە موسڵمانانە بۆ عیلمەیە. جا بۆیە من ئەم مەنهەجەکە لە کوردەواریدا هەبووە مەنهەجێکی
درست و حسابی بۆ زانای گەورەی پێگەیاندووە. دلیلەکەشم چییە؟ مەلایانی قەدیمی ئێمە بەعام فیقه زان بوون، بەعام عەرەبی زانی باش بوون، بەعام شاعیری گەورەیان تێهەڵکەوتە، بەڵام مەلای ئێستێ بەعام فیقه نازانن. إلا أو نبي فقه السنة كشتيكي زوز الصاد وساكارا لكتيب كوكو فقه السنة كاني سي سابق أو بلا بياويكا بخوا جوانم لبيرني أويكا سيد الله كان يسير شاقلي زاهدا ألبانيا لو دريد ينو دي برون باشتيا خوان أبيش فقل لباري عبادتها شتيش يعني بينا ولا بتور أخوارا ولا بابتها كاني كده حمو ينجير ده كان لواقع ده بۆیە ئەو منهجی کە بووە لە کوردستاندا منهجێکی موفق بووە، پیاوی زۆر گەورەی پێگەیاندووە. هەر لەو منهجەدا قزڵجی پێگەیشتووە، لەو منهجەدا شێخ عومەری قەرەداغی پێگەیشتووە، لەو منهجەدا مام سەعبدولکەریم دەریس پێگەیشتووە، لەو منهجەدا ماورانیەکان ئەوەی کە سیبغەتوڵا ئەفەندی حەیدەریەکان کە لە ماورانی هەولێر بوون، لەو منهجەدا ابن الحاجی سنجوی که داخل لحزار مردی سلیمانی بولوی برحمتی خواجو پیگیشتو اره باسی چه تا بکن که که بلان لم منهجی امروده چه پیگیشتو اما زانه یک من نیه لم منهجی امروده که واقعا شورتی کی ببی حتی اقل که لکردستان دا هیج لدرو کنه قینا که لکردستان دا لواقع دا بویا او منهجه نارم بلان بیعیبه ئێمە دەڵێن بە هەمومان بێن ئایبەکانی لابەری. مەسەلەن یەشە لە ئایبەکانی و مەنهەجە سەرقاڵکردنی فەقێ بە عیلمی کەلامەوە. ئەرێ موعتەزیلی چی دەڵێ چی ناڵێ؟ ئەوە پێم وابێ لە ئاخریا فەقێ ڕاهنمایی بکرێ وەکو کاری فێرقەناسی بڵێ کۆمەڵێک منابێئی پێ بڵێ بڵێ ئامانەوە خوێنە. ئینا ئێستا کەی سەردەمی ئەوەیە داخۆ موعتەزیلی چی دەڵێ و چی دەڵێ و ئەشعەری چی دەڵێ و کێ چی دەڵێ؟ ئەمڕۆ سەردەمی ئەوەیە کە ئەسڵان سەردەمی ئیلحادە، سردمك كبجشتي نمعتزليان قبولا نأش عريان قبولا نأهل حديثيان قبولا لو ها قعدة هيك كم كان قبولنيا أمر اشتك هات وتبيشو بناوي كلامي جديد جيدة كاتوانا دلا أو تيكي لقرآن دا أو كلامي خويا ويهونيا يا أو باب وكذلك باب أم قرآنك وتدبيني دكري كسك بقات أو أستلا سلوك أوانا كبيغمبر بيتي صلى الله عليه وسلم يثبت يعني تعبيرك بداته ولو دورو بريك هيتي لو خوناني كهيتي شتي شي اوي اللي بيدا بيبي تازه كي كاتي اوي كواتو بيني بشتيك وكشر حوصل هرصه صاله كلا ولا سر او بابه ثانيه تمر ام زين دوك چونك امر اوشتا نيازي اسري ايمانيه من علم بيزني بيستيا بلا لو دانا توفقي شركي بحواشي شرع قايده چونك او ما مسانش كزور بباشي شرع قايده زانيوا ئێستێ وەرە بیانیێنی بڵێ لە شوێنەکە دایدا دەقیقە تەوزیحێکم بۆ بدە لەبارەی مەسەلەیەکی کەلامی ئەمڕۆ ئەسا قەفڵ دەکا خۆی شتێک نازانێ. ئەمە واقعیتێکە زەعفی شکە کە لە قەدیمدا بووە ئەوە بووە مامۆستایانی ئێمە ئەم هەموو بە پوختی و بەنەختی قەواعیدی عەرەبیان زانیوە، بەڵام لە تەتبیقەکەدا جیریان خواردووە. ئەگەر ئایەتێکی قورئانیان وەپرسیایە بەشی زۆر جیریان دەکرد، ئەوە زەعفێکە کە لەبێ و زەعفا چارەسەر بکرێت. زەعفی شکە ئەوە بووە ئێما ئەم علومی ئالا کە دەیخوێنین بۆچی دەیخوێنین؟ بۆی بتوانین موفق بین بەسەر خوێندنەوەی حەدیسە و نسوسە شەرعیەکاندا و جوانی حاڵی ببین. یعنی ئەمانە هەدەف نین، ئەمانە وەسیلەن، بەڵام بڕێک لە قەدیمدا کردوویانن بە هەدەف جا ئەو غەڵەتە لە واقعدا. یعنی تۆ دەبێت نەحو بۆیە بزانی بۆی ئەگەر متنێکت لە کەلامی خودا، متنێکت لە کەلامی پێغەمبەر صلی الله عليه وسلم خوێندوانێ، بزانی جمله بندیەکەی چۆنە و چۆنە و مفرەداتی ئەم مەتنە چۆنە و چۆنە. ئیتر نەک ئەوە ئەم سەرف و نەحو ببێتە هەدەف، ئەوە غەڵەتە لە واقعدا. یا مەسەلەن زەعفی شکە کە بوویتەوە لەگەڵ ئەو هەموو گەورەیە کە مامۆستایانی قەدیمی ئێمە بوویانە، بەڵام دەبینی بەو ئەندازە تەوجوهیان بە ئوسول بە فێقه بە حەدیس نەکردووە کە ئەمانە سێ علمی سەرەکین و نیازی هەمیشەی موسڵمانانن. جا ئەم بێنین ئەم زەعفانە بەرتەرەف کەین، بەڵام ئەو مەنهەجی کە قەدیم بوویتی دەستی لێ نەدەین هەر بە حاڵی خۆی وەی هێڵین. بۆ چونکە ئەو مەنهەجە شتێکی تەجروبیە، شتێکە عمرێکی زۆری زانایانی وڵاتی کوردواری لەسەر ڕۆشتووە و واقعەن موفەقیش بووە، واقعەن جوانیشی جوابداوە. ئێستا لە مەقتەیدا کە دەبینی موفەق نەبووە، خەتای مەنهەجەکە نییە.
خطای او بشاید مدرسی چاق نبوده بی، شاید فقیه چاق نبوده بی، شاید فقیه کان بی ناز بودن، شاید ما مساکان بی ناز بودن، اما نه دنبن عاملی جلوی کوا ما مساج جوان نتوان درس ولی فقیه جوان نتوان درس بخونه، بلان لا اصلا من هجی کی درسته و من باورم پیتی و هر آمن هزشم پیا قبلا بوی من حتی ل ایران دارم فقیم بوا بش پرسن دواتر روزی سه شما درسم با فقیه نبوده. تو من لبر او من نازنم بو نایلم لبلان لبر او بو پیتان نالم دلیل که نازنم بلان بو نایلم و کو دلیل بلام لشی و هات و نازنم بلان هر اون دی زنم امن کفقی و سرش مدر شنپن کت سرش مدر شنپن کت منش بتوی نالم حرمتی او زنانی پیش خواه دگرم او ملانی که و من درسم لخدمت آخوندنو لوان دکه بو اجازه به من داره سرش مدر شنپن کتوم قد بتوشي نعلم تعال أما خالك كدبي ما أمشت أنا ما لنا زلة وباشان قصي خيرم لخدمة إيوي خوش تبيز ده أويا ك وكو منهجك بو علم الصرف وكو منهجك بو علم الصرف أوي ك زور كاري لسر كلا واقع جوابي باشي داوته أويا لصرف ده شان كتاب دبي بخويندري فقط بكتبك اكتفاء نكرت لو أنا شرحي أمثلة شرحي أمثلة كتابي كي فارسية بو أو برزانيكا كردي باشورنو شادنان ديبي حل قل جامع المقدمات دا كتابي أولي جامع المقدمات أمثلة وشرحي أمثلة هر شرحي أمثلة كا لو شرحي أمثلة دا كميسي شريفي جوجاني برحمد بن نسيبتي بشيوازي كي زوز وصاد وساكار بيردالي فعلك كمثلا بو مفردة يا بو مصنع يا بو جمعة چون درست ذکرت این شوازه که زود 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 ساعت دو ساعت کار لهمو یعنی کار کد بو اکر لما زید در مزارد در اسم فعل در مفعول در تخواره پشن کتابی صرف امیر صرف امیر اویش هر امیر سی شریفی جرجانی به فارسی نصیبیتی بلان بینی و این الله ما مصای چشی دوی بیزانه او دو کتابه که به زمانی فارسی قدیمش نسلام چون که امیر سی شریف حاو عصري تفتازاني بوا قرني هشتونون برحمة إخوابن إيه باشان تسريفي زنجاني أو تسريفي زنجاني أو ناكا شرحي بير خضري شاهو إلى سالة شوك أو شرحي أي شرحي كي زور باشا بلان أو بفقه بلي فقيه فيرنا ببو شوك همو سيغي كاني دروس كردوا همو سيغي كاني درهناو فقه أو متنا وخوين اللبري ناكا كاري لسناكا صرف کاری که دبی یعنی علم کلمه تو کاری لسر کشتی که عملی عملی دبی تو خود را بینی او اند کاری لسر کتاب ود ببیت ملکک بلا هر تصریف کتاب تصریف یا تصریف زنجانی یا تصریف یا العزی لسدم فقیتی مدا هر با عزی مشهور بو پاشان لانی کمکی لبینی ام دو کتاب دا تصریف ملا علیو شرحی تفتازانی لسر تصریف زنجانی من وام بباش دزام حدو چان بخوندره لپیش و شرحی تفتازانی بخوندره تصریف ملعالی زور زور بباشی دزانی یعنی تصریف ملعالی زور زور آسان داره با فقیه و کاتیه که شرحی تفتازانی بفقیه بگوتره من هر دوکیان بزروری ازانم و پاشان دو اویا لواقع دا اگبته جوان لسرفاس دروینی لانی کمکه شرحک لشرحکانی شافیه بخوینه تنها شرحک اگه یک شرح خوند فقط شرح نظام بخوینی چون که لهموانیان نخطرو پختره و اگر اشتیال لبو لقدیم ده شرحی که کش دخوند ره هر ایشافیه شرحی نقرکار وابزانم که مشهور بو بسید عبدالله سرفی ام دو شرحه که شرح ایشافی ابن حاجب بخوند ره لسرف ده ایتر او فقیه مگل هر مغزو مشکی نبیو گلور بیا و نیخوین به اینا کسی که صرفی زور باش و رکوپی که لپیدا ده بیاد او منهجی صرف و امجا منهجی تدریسی ملم روشی بلند طریقه و روشی تدریسی امم بو ام تصریفی ما مصامل علیه چی بیاد روشی امش بو ام تصریفه یا بو شرحی ام بو ام شیکر نوی ام کتابه اویکه ایما اویکه ما مصمل علی نسویتی ایلی تدریسیه که
لهند شوین دا چونکه او بویدرم لهند شوین دا چونکه کاری او نیمه همو حاشیه کنش لگه الله بخین چونکه زو و ها های هو کاری دو سال نیه خیلی کبرون چونکه هر بطه بد اوی ما مثلا ملالی قزلی زور کاری دویل سر بکرد اما شرحکه اخوین این خودی تصریفی ما مثلا ملالی که و پاشان لهند شوین دا اگر بزرور منزانی که توضیحی قزل جا که اقل داغی که بدهیم انشاءالله توضیحی دادهیم. والسلام علیکم و رحمت الله و برکاته.